ئەو کتێبانە ئێرە زیاتر ڕۆمانە، دیوانە شعرە، چیرۆکە، مێژوویە، سەبارەت بە کوردستانە، ئەوانەی هەموو تێدایە. کتێبە پەروەردە دەروونییەکانە، سایکۆلۆژیەکانە، ئەوانەی گشتی تێدا، عیرفانیە، خوێنەر هەیە، بەڵام ئەو قەیرانەدارەیە مەسەلەن ئەو پارەیە لە بەردەست نییە، مەسەلەن خوێنەر بتوانێت هەموو کتێبە بکڕێتن. جا ساڵانەش کتێبێکی زۆر زۆر دەردەچێت، جا حتمان کەم بووە. دێم بەژێرە پێویست مەسەن کتابان دەمێ، بەڵام زیاتر پێشنگەکان کە دەکرێتەوە، بەڵام چەند ساڵە بۆی قەیرانی ئەوانە کەم بووە. ئەگەر مەسەن لە پێشنگەکان کتێبی ئەوانەی خۆم دەویست ئەوەن دێ بکرێ، سەردانی کتێبخانەکان دەکەم، ئەوەی بمێ بەدەستێنم. بەڵام قەنەعەتی من ئیستیفادەی کتێبی زۆر زۆر باشترە لە ئینتەرنێت و ئەوانە. خوێندنەوەی هەتا بە دووگەڕانی مادیبوونی پێ و ئیستیفادەکەشی باشتر دێت. ئەو مۆدەیە بەمێدیان بەش نابێت ئەوانە سەرتا کە هاتنێ ڕیچیان نەدەزانێت الحەمدوللا ئینشەڵڵا بە ڕاهێنانی من و بە فێرکردنی مشتی جوان فێربوونە ئینشەڵڵا شتی جوانتریش فێر دەبن. فێری گۆری و ملپێچ و بڵوز و جانتا ئەو جوورە شتانە ئەوانەی کە لە دەستم دێتم دەتوانم فێریان دەکەم، ئەوانش ئینشەڵڵا سوودێکی جوان دەبن و شتێکی جوان فێر دەبن. خۆشحاڵم بە هاتنم بۆ ناموسنم بلۆ خولایی کە بەشداریم کرد لە خولی چینین و تا هەندێک کاری دەستی تایبەت کاکردنەوەی ئەو خولە لەناوی کەلتوری چۆمان سەرەتایەکی سەرکەوتون و کۆتایەکی زێڕینە، چونکە ئەم خولە هەم کاری کۆنەمان دێتەوە بەرچاو، هەمیش ئیشی کاری دەستی نوێ تایبەت لە بەرهەم دێنین کە تایبەت بێ و گزارش بکات لە ناوچەی چۆمان و ناوچە تایبەتەکانی خۆی کە هەم ناوچەی کۆن و هەم ناوچەی گەشتارەکان تێدا بتوانین ئەو کار و کەلوپەلانی کە دروستی دەکەین لەو ناوچانەدا بنین. من لێرە سەنایەت دەستی هەورامان ئەمانە هەیە، لێرە پۆشاکی هەورامان فەرەجیمان هەیە، کلاشمان هەیە، ڕانکە و چۆخەمان هەیە، خواردنەکانیشمان ئەمە کەشکمان هەیە، قەیسیمان هەیە، هەنجیرمان هەیە، هەروە ڕۆن حەیوانیمان هەیە، ڕووبی هەنارمان هەیە، تومان هەیە، بە زۆربەی فرەتر لە عێراقا لە سلێمانی و کەرکووک و هەولێر و هەورامانی عێراق گشتیان یەن ئام شتانە حەزیان پێکردن، کلتۆرێکی هەورامیە. لە هەورامانە کاری سەنایەتدەستی ئەکەین، بەرهێنانی ئەو شتە دەستیانە کە لە هەورامانە هەر لە قەدیما تا ئیسە بووە، ئیسەش هەر خەریکین کارێکن، وەکو مەسەڵەن ئەو شتە سەبەدانە دەستیانە وەکو چۆخەڕانکی جلوبەرگی کوردی و چۆخەڕانک و فەرەنجی و ئەو شتانە دروستیەکەین لە هەورامانە ئەنیرین بۆ ئەم شارەکانی لە عێراق و لە مەریوان و لە ئەملاولا